من ابغض شیئا مما جاء به الرسول صلی اللە علیه وسلم ولو عمل به کفر. هەچ کەس ڕقی بێتەوە لە شتێک لەوانەی کە پێغەمبەر هێناوێتی، هەر شتێ پێغەمبەر هێناوێتی، مەسەلەن نوێژکردن، پێغەمبەر صلی اللە علیه وسلم فێری ئەمەی نەکردووە تۆ ڕقی لە نوێژ بێتەوە، نوێژیش بکەی مادەم ڕقی لە نوێژە پێی کافرە بی. بە ڕۆژوویت مادەم ڕقی ئەمە چی بوو تخوا هەموو ساڵێ ئەم ڕۆژوە هاتەوە کە هاتەوە یەخەی گرتینەوە. ڕقی لە ڕەمەزان بێت ئەگەر بە ڕۆژووش بی هەر پێی بێ ئیمانە بیت. ئافرەتی هەموو جارێ ڵێم ئافرەتێ محەجەبە بێت خۆشی داپۆشی بێ بەس ڕقی لە حیجابەکەی بێ پێی بێ ئیمانە بێ بڵێ ئەمە چیە تخوا بەسەری ئێمەوێ خۆمان توش کردووە. ڕقی لە هەچ حوکمێکی شەرعی ئیسلام ببێت. زەلامی وا هەیە ڕقی لە حەدەکانی ئیسلامە ئەڵێ باش ئەمە چی ئیسلام قۆڵ بڕینی تیا دەست قۆڵ ببڕێت ئەمە چیە ئیسلام ئەگەر یەکێ زینا بکە نایەڵن دڵاری بکەیت و نایەڵن عەشق بکەیت و ئەگەر عەرەق بخۆیتەوە جەلدە لێیا و نایەڵێ عەرەقێ بخۆیتەوە ڕق لە حوکمێک لە حوکمەکانی خوا بێ لا اله الا الله کەتی پێ بەتاڵە بێت و تۆ ناڕازی بە بەرنامەی خوا فەرق کەن. قەیناکە زەلامێ توشی گوناحە بێ عەرەق ئەخواتەوە ئەزانێ غەڵەتی کردوە و پەشیمانە ئەمە جیایە لەگەڵ ئەوەیا جیایە لەگەڵ کەسێکا ڕازی نەبێ با بەوەی کە عەرەق حەرامە زیناکار کە توشی زینا بۆ خوا پەنامان با فەرقی هەیە لەگەڵ زەلامێکا زینای پێ حەرام نەبێ. فەرقی هەیە لەگەڵ زەلامێکە حەزی بە زینا بێ بڵێ جا ئەم زینایە بۆچی حەرام کراوە شتێکی خۆشە با من قەناعەتم نییە حەرام بێ. کەواتە نابێ ڕقێ لە شتێ بێ کە پێغەمبەر صلی اللە علیه وسلم کردوێتی. ئەفەرمێ ثم لا یجدوا فی انفسهم حرجا مما قضیت، نابێ ڕقیشت لە حوکمەکەی پێغەمبەر بێتەوە، ئەبێ تەسلیم بی، ویسلموا تسلیما، ئەبێ تەسلیم بی بە کاری خوا. بۆ هیچ موسڵمانێ نە ژن نە پیاو نییە کە خوا یا پێغەمبەرەکەی ئەمری دەرکرد تۆ دژایەتی بکەیت و لە بەرامبەریا بوەستیت. ئاخر دینی ئێمە ئەوەیە کاکە کێ وەریەگرێ؟ ئێمە شوێن خوا و شوێن بەرنامەی خوا و بەرنامەی پێغەمبەرەکەی کەوتوین. ئارەزوو ئەهوای خۆمان نیە تا ئەمەیان لەبەر خاتیر کاک کێ ئەمەیان با ئەم حوکمە لابەرین و کاکە خۆ ئەمە قسەی قول الفصل نیە و لە ئاسمانەوە هاتبێتە خوارەوە قەیچەکە با ئەم دزەیان قۆڵی نەببڕێ و واستەی هەیە و خزمە و دۆستە و ئێمە کاتێک کە باسیەکەین ئەڵێین دینی خوایە تەسلیمی ئەبین خوا چۆنی فەرمووە ئاوا وەریەگرین و تەسلیم بە هەموو حوکمەکانی خوا ئەبین و هیچی ڕەت ناکەینەوە.